سلاوتان دەبێت بینەرانی خۆشەویستی تلویزیۆنی کۆمەڵا ئەم کاتە و هەموو کاتێکی ژیانتان باش هیوادارین کە لە هەر کوێیەکەن ساغ و سلامەت بن. ئەمڕۆ یەکشەممە یەکی گەلاوێژی 1402 هەتاوی بەرابەرە لەگەڵ 23 جولای 2023 زاینی لەگەڵ هاوڕێیانی هاوکارم لە خزمەتتان دایم بۆ پێشکەشکردنی گەشتی هەواڵەکانی کوردستان، ئێران و جیهان. سەرەتاش سەردێڕی گرنگترین هەواڵەکان. کۆبوونەوەی لایەنگرانی کۆمەڵا لەسەر گڵکۆی دوو گیانبەخت کردو لە گۆڕستانی تایلەی سنە، بەرزکردنەوەی دروشم لە کێبەرکەی فوتبالی نێوان سنە و دیواندەرە، گیان لە دەستانی کۆڵبەرێک لە سەردەشت و بەخشینی ئەندامانی جەستەی، هەڕەشەی سەلەفیەکانی بانە لە چالاکێکی مەدەنی ئەو شارە، مەترسی دیپۆرتکردنەوەی یەکێک لە بریندارەکانی شۆڕشی ژینە لە تورکیا، کۆبوونەوەی خوازیارانی تەعاونی مەسکەنی خەبازان لە ساوا، ئێرشی هێزەکانی سوپای پاسداران بۆ سەر کۆمەڵێک گەشتیار لە سمنان، کوژران و برینداربوونی سێ کرێکار لە شارەکانی ئیلام، مەشهەد و قوم، و گوشاری ناوەندامنێتیەکانی ڕژیم بۆ سەر ئاتکە ڕەجەبی چالاکی معلیمە. درێژەی هەواڵەکان. کۆبوونەوەی لایەنگرانی کۆمەڵا لەسەر گڵکۆی دوو گیانبەخت کردو لە گۆڕستانی تایلەی سنە. بەپێی هەواڵی گەشتوو، ڕۆژی یەکشەممە یەکی مانگی گەلاوێش، ژمارەیەک لە لایەنگرانی کۆمەڵا و حیزبی کۆمونیستی ئێران بە کۆبوونەوە لەسەر گڵکۆی ئەو گیانبەخت کردووی ڕێگای ئازادی و بەرابەری لە گۆڕستانی تایلەی سنە پەیمانیان لەگەڵ ئاواتەکانی نوێ کردەوە. بەپێی ئەو راپۆرتە، لایەنگرانی کۆمەڵا و حیزبی کۆمونیستی ئێران بە کۆبوونەوە لەسەر مەزاری هاوڕێیانی گیانبەخت کردو ناسر سەلیمی و یەدێ فولادی ڕێزیان لە بیرەوەریەکانیان گرتو بەڵێنیاندا درێژە دەری ڕێگای پڕشانازیان بن. جێگەی ئاماژەیەکە هاوڕێیان ناسر و یەدێ لە ساڵی 59 هەتاوی لەلایەن جەنایەتکارانی کۆماری ئیسلامی لە فڕۆکەخانەی سنە تیرباران کرا. بەرزکردنەوەی دروشم لە کێبەرکەی فوتبالی نێوان سنە و دیواندەرە. بەپێی هەواڵی گەشتوو، ڕۆژی شەممە 31 پوشپەڕ، تەماشاچیانی کێبەرکەی فوتبالی نێوان شارەکانی سنە و دیواندەرە دژ بە حکوومەت دروشمیان بەرزکردەوە. بەپێی ئەو گرتە ڤیدیۆیانەی بەدەستمان گەیشتووە، لاوانی ئازادیخواز دروشمەکانی کاک فواد قارەمانە شەهیدی کوردستانە، کاک محسین قارەمانە شەهیدی کوردستانە و کاک حەبیب قارەمانە شەهیدی کوردستانەیان بەرزکردوەتەوە. گیان لە دەستانی کۆڵبەرێک لە سەردەشت و بەخشینی ئەندامانی جەستەی، ڕۆژی یەکشەممە یەکی مانگی گەلاوێش، کۆڵبەرێکی خەڵکی گوندی خرائاغڵانی سەردەشت بە ناوی حسین خاڵە تەمەن 23 ساڵ بەهۆی سەختی برینەکانیەوە لە نەخۆشخانەی ورمێ گیانی لەدەستا و بنەماڵەکەی ئەندامانی جەستەیان بەخشی. بەپێی راپۆرتەکان، حسین خاڵە حەوتوویەک لەوە پێش بەهۆی بەربوونەوە لە بەرزایی لە سنووری قەندیدی سەردەشت چووە کۆمە و ڕاگرزی نەخۆشخانەی سلێمانی کرا. پاش چەند ڕۆژ بە مەبەستی وەرگرتنی چارەسەری پزیشکی ڕەوانەی نەخۆشخانەی ورمێ کرا و پاش حەوتوویەک گیانی لەدەستا. بەپێی زانیاریەکان، بنەماڵەی ئەو کۆڵبەرە ئەندامانی جەستەی ڕۆڵەکەیان بە نەخۆشانی دیکە بەخشیوە. هەڕەشەی سەلەفیەکانی بانە لە چالاکێکی مەدەنی ئەو شارە. بەپێی راپۆرتی هەنگاو، گروپە سەلەفیەکانی شاری بانە لە ڕێگای دروشم نووسین بەسەر دیواری خانووی چالاکێکی مەدەنی خەڵکی بانە هەڕەشەیان لێکردووە. بەدوای هێرشی سەلەفیەکان بۆ سەرماڵی ئەو چالاکە میدیایە لە شاری بانە، ناوبراو لەلایەن هێزە حکوومەتیەکانەوە دەست بەسەر کرا و هیچ زانیاریەک سەبارەت بە چارەنووسی لەبەردەستە نیە. جێگەی ئاماژەیەکە هەنگاو زانیاری زیاتری لەسەر ناسنوی ئەو چالاکە مەدەنیە هێشتا بڵاو نەکردێتەوە. مەترسی دیپۆرتکردنەوەی یەکێک لە بریندارەکانی شۆڕشی ژینە لە تورکیا. بەپێی گرتە ڤیدیۆیەکە لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاو کراوەتەوە، بریندارێکی شۆڕشی ژینە بە ناوی ئەیوب عەبدوڵڵاهی کە چاوێکی بە تەقەی هێزەکانی ڕژیم لەدەستداوە، مەترسی دیپۆرتکردنەوەی لەلایەن پۆلیسی تورکیەوە بۆ ئێران هەیە. ئەیوب عەبدوڵڵاهی لەو گرتە ڤیدیۆیەدا داوا لە تەواوی ناوەندەکانی مافی مرۆڤ دەکات کە یارمەتی بدەن.
پێشتر برینداریکی دیکەی شۆڕشی ژینە بە ناوی زانیار توندرو هاوڕێ لەگەڵ بنەماڵەکەی لەلایەن تورکیەوە هەڕەشەی دیپۆرتکردنەوەیان لێکرابوو بەڵام بە یارمەتی و پشتیوانی ناوەندەکانی مافی مرۆڤ توانیان ڕزگاریان بێت. کۆبوونەوەی خوازیارانی تەعاونی مەسکەنی خەبازان لە ساوە ڕۆژی شەممە 31 پوشپەڕ خوازیارانی تەعاونی مەسکەنی خەبازانی ساوە بە کۆبوونەوە لە قەراغ زەویەکانیان ناڕەزاتی خۆیان لە ئاس ناڕوونی چارەنووسی زەمینەکان نیشاندا. بە وتەی بەشداربووانی ئەو کۆبوونەوە ماوەی 3 ساڵە پارەیان بە تەعاونی مەسکەنی خەبازانی شاری ساوە پەرداخت کردووە بۆ ئەوەی ببنە خاوەن ماڵ، بەڵام وێڕای تێپەڕبوونی 3 ساڵ بەسەر بەڵێنی بەرپرسانی ئەو شارە بۆ ڕادەستکردنی خانووەکانیان بەهۆی دژایەتیکردنی شارەداری لە بلاتەکلیفیدا ماوەتەوە. هێرشی هێزەکانی سپای پاسداران بۆ سەر کۆمەڵێک گەشتیار لە سیمنان شەوی پێنجشەمە 29 پوشپەڕ ژمارەیەک لە گەشتیارانی ناسراو بە ئێران گرت لە ناوچەیەک لە نێوان پارێزگاکانی سمنان و مازندران لەلایەن سپای پاسدارانەوە هێرش کراوەتە سەریان و چەند کەسیان دەست بەسەر بوون. بەپێی ئەو راپۆرتەی لە ئەکاونتی چالاکانی ئێران گەردا هاتووە 30 کەس لە هێزەکانی سپای پاسداران بە ئۆتۆمبیل و کەرەستەی نظامی هێرشیان کردووەتە سەر خێوەتی گەشتیاران لە ناوچەی یەیلاخی ئەوپەرت لە سنووری نێوان پارێزگاکانی سمنان و مازندران و بە باتوم و شۆکێری بەرقی ئاشکەنجە و ئازاریان داون. جێگای ئاماژەیە کە ژمارەیەک لە گەشتیاران لەلایەن ئەو هێزانەوە دەست بەسەر و بۆ شوێنێکی نادیار گوازراونەتەوە. کوژران و برینداربوونی 3 کرێکار لە شارەکانی ئیلام، مەشهەد و قۆم ڕۆژی شەممە 31 پوشپەڕ 3 کرێکار لە شارەکانی ئیلام، مەشهەد و قۆم بەهۆی نەبوونی مەنی شۆنیکار تووشی ڕووداو بوون و 2 کرێکار گیانیان لەدەستدا و کرێکارێک بەسەختی بریندار بوو. بەپێی راپۆرتەکان لە کاتی کوژاننەوەی ئاگری ئۆتۆمۆبیلێکی پرایت لە پارکینگێکی شاری ئیلام دیواری ساختمانەکە بەسەر هێزێکی ئاگرکوژینەوەدا ڕووخاوە و بەسەختی بریندار بووە. هەروەها لە شاری قۆم کرێکارێکی بیناسازی خەڵکی ئەفغانستان بە ناوی ئەیوب حوسێنی لە کاتی کارکردن بە دەستگای باڵابەر لە تەبەقەی 4 خانووەکە کەوتە خوارەوە و دەستبەجێ گیانی لەدەستدا. لە ڕووداوی 3ەمدا کرێکارێکی تەمەن 40 ساڵی کەندنی کارێز لە شاری مەشهەد بەهۆی گازگرتوویی گیانی لەدەستداوە. گیان لەدەستانی سوخبەرێک لە مەحوەری زاهدان خاش ڕۆژی شەممە 31 پوشپەڕ ئۆتۆمۆبیلی سوخبەرێکی بەلوچ بە ناوی ئەحمەد هۆرموزی لە مەحوەری زاهدان بۆ خاش لە کاتی ڕاوەدوونانی لەلایەن هێزەکانی یەگانی مێرسادەوە وەرگەڕاو ناوبراوگیانی لەدەستدا. بەپێی راپۆرتی ڕێکخراوی حالوەش هێزەکانی یەگانی مێرساد بە دوای ئۆتۆمۆبیلی ئەحمەد هۆرموزی دەکەون و کاتێک تووشی ڕووداوە بێت بە برینداری بەجێی دێڵن تا گیان بسپێرێت. ئەحمەد هۆرموزی تەمەن 32 ساڵ و خێزاندار دانیشتووی گەڕەکی شیرابادی زاهدان بووە و بەهۆی قورسی برینەکانیەوە گیانی لەدەستەوە. گوشاری ناوەندە ئەمنیەتیەکانی ڕژیم بۆ سەر ئاتکە ڕەجەبی چالاکی معلیمان لە درێژەی گوشاری ناوەندە ئەمنیەتی و قەزاییەکانی ڕژیم بۆ سەر چالاکانی سنفی فەرهەنگیانی ئێران لقی 2 دادیاری دادسەرای گشتی و ئینقلابی شارستانی تایبات لە پەروەندەیەکی ساختەدا ئاتکە ڕەجەبی بە پیاسەکردنی بێحجاب لە شوێنە گشتیەکان تۆمەتبار کردووە. ئاتکە ڕەجەبی معلمی ئازادی خواست لە ناڕەزایەتی بە پێشێلکردنی مافی قوتابیان ڕۆژی 2 ڕەزبەری 1401 مانی لە خواردن گرت و پاشان لە سەرکار دەرکرا. ناوبراو ڕۆژی 19 گوڵانی ئەمساڵ پاش بەشداری لە کۆبوونەوەی معلمانی مەشهەد دەست بەسەر و پاش ماوەیەک بەندکران و لێپرسینەوە بە دانانی وەسیقەی 1 ملیارد تومانی لە زیندان ئازاد کرا. خۆپیشاندانی 10,000 کەسی خەڵکی ئیسرائیل دژ بە دەوڵەت ڕۆژی شەممە 31 پوشپەڕ 10,000 شارۆمەندی ناڕازی ئیسرائیل بۆ جارێکی دیکە دژ بە دەوڵەتی ڕاستگەرای نەتانیاهۆ ڕژانە سەر شەقام و خۆپیشاندانیان کرد.
به پی راپورتکان زیاتر لە 200 هزار خۆپیشاندەر با بەدەستەوە گرتنی ئاڵای ئیسرائیل ڕیزێکی 1 کیلۆمەتریان لە ئۆتۆبوانی ئورشەلیم ساز کرد و بە لێدانی تەپڵ و وتنی دروش وازیاری ڕاگرتنی لایەحەی چاکسازی لە یاسای قەزایی ئەو وڵاتە بوو. جێگەی ئاماژەیەکە ناڕازیان بە کاتی شەو خێوەتیان هەڵدا و لەلایەن خەڵکی ئازادی خوازەوە خۆراکیان بۆ دابین کرا. ناڕازیان دەیانەوێت پێشڕۆژی یەکشەمە کە ئەو لایەحەیە لە پەرلەمانی ئیسرائیل دەخرێتە بەردەنگدان لە بەردەم کنیسێت کۆب بنەوە. دوا هەواڵ ڕێپێوانی دەیان هەزار کەسی کەمینە جنسیەکان لە ئاڵمان. ڕۆژی شەمە 31 پوشپەڕ دەیان هەزار کەس لە کەمینە جنسیەکانی ئەوروپا بە کۆبوونەوە لە شاری بێرلین ڕێپێوانێکی گەورەیان بەڕێوەبرد. بە پێی راپۆرتەکان ئەمە 45مین ڕێپێوانی گەورەی کەمینە جنسیەکان ناسراو بە کریستۆفەر ستریت دەی لە بێرلینی ئاڵمانە و دەیان هەزار کەس تێیدا بەشدار بوون. بەشدار بووان دروشمی ئەم ساڵیان یەک ڕیزی بەرابەری و دادپەروەری بووە و داوایان لە ناوەندەکانی مافی مرۆڤ کردووە سەرنج بە کێشە و گرفتەکانیان. عزیزان گەشتیوەڵەکانتان پێشکەشکرا لەگەڵمان بن بۆ بینینی درێژەی بەرنامەکانی تر.